لە کۆتایی بانگەشەکانی هەڵبژاردن کاندیدان و هەوادارانی لیستی 104 ی کۆمەڵ ڕۆژ لە دوای ڕۆژ گەرم و گوڕی زیاتریان پێوە دیارە بۆ سەرخستن و ئاشناکردنی ئەو لیستە بە هاوڵاتیانی خۆشەویستی ناوچە جیاوازەکان. وەفدێکی سەرکردایەتی و کاندیدانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە پارێزگای هەولێر دەڤەری سەرچیای ناوچەی سوورچیایەتیان بەسەر کردەوە و لەلایەن هاوڵاتیانی دەڤەرەکە بە گەرمی پێشوازی کران. هاوڵاتیان خۆشحاڵ بوون بە بەسەرکردنەوەی گوندنشینان و بەڵێنی خۆیان بۆ کاندیدانی لیستەکە دووپات کردەوە. سەردانی ناوچەی خەلیفان و سەرچیامان کرد، بە تایبەتی ناوچەکانی سوورچیایەتی و گوندی ساوا. لەوێ کۆمەڵێک کار و چالاکیمان ئەنجامدا و هەروەها کۆمەڵێک دیدار و بڵێن چاوپێکەوتنمان ئەنجامدا. دیارە ئەم کار و چالاکیانە بە مەبەستی ناساندنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی بوو و داوامان لە خەڵک کرد کە دەنگ بەو لیستە بدا بە پێی ئەو هەڵوێست و تاریخ و مێژووی ڕابردووی ئەوانیش بەڕاستی ئیستیجابیەکی زۆر باشیان هەبوو بۆیە سوپاسیان دەکەین و لە هەڵبژاردنی ڕابردوو شایەدە کە لەو ناوچانە دەنگێکی زۆر باشمان هێنا تەنانەت لە هەندێک شوێنە دەنگی یەکەم و دەنگی دووەممان هێنا. بۆ هەر شوێنێک کاندیدان و سەرکردایەتی کۆمەڵ دەچن، بەهۆی بوێری و لە بەرەی خەڵکدابوونی کۆمەڵ، هاوڵاتیان پێشوازی گەرم لە کۆمەڵی ئیسلامی دەکەن و بە جێگای ئومێدی خۆیان دەزانن. کاندیدانی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستانیش بەڵێن دەدەن کەوا لە کاتی دەرچوونیان هەر وەکو جاران داکۆکیکارێکی سەرسەخت دەبن لە مافی هاوڵاتیانی کوردستان و لەوێ شەڕی بەدەستهێنانی مافی هاوڵاتیانی کوردستان دەکەن. بسم اللە الرحمن الرحیم لە ڕاستیدا ئێمە جیاوازیمان ئەوەیە لە چوار ساڵی ڕابردوودا بەڵێنمان دابوو بە خەڵکی خۆمان کە ڕاستگۆ بین و ڕاستەکانیان لێ نەشارینەوە و بەڵێنی خۆمان بردە سەر و بەڵێنمان دابوو کە تەنها لە کاتی بانگەشەدا لەگەڵ خەڵک نەبین و سەردانی خەڵک نەکەین لە هەموو کات و سەردەمێکدا ئێمە هەر لەگەڵ خەڵک و جەماوەری خۆماندا بووین بۆیە بڕیار دەدەین لە چوار ساڵی ئایندەدا نوێنەرێکی ڕاستەقینە و سەرڕاستی ئەو گەلەی خۆمان بین بەبێ جیاوازی بۆیە ئومێدەوارین ڕۆژی دوانزەی پێنج بە جورئەتەوە و بە خۆشیەوە بچنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەن بە لیستی 104. سەردانی ئەو دەڤەرەمان کرد، دەڤەری سوورچیاتی، تەبعەن پێشوازێکی گەرمیان لێکردین، سوپاسیان دەکەین بۆ مێمانداری و پێشوازە گەرمیە و من ئەمەوێ ئەوە بڵێم کە بۆ خەڵک و دەنگدەر و بۆ تەواوی ئەو دەڤەرە کە ئێمە وەکو کاندیدان کە خۆمان کاندید کردووە لەسەر لیستی 104 ئەمانەوێت لە داهاتوودا ئەگەر دەنگی متمانەی ئەوانمان بەدەست هێنا خزمەتیان بکەین و بەردەوام بین لەو هەڵوێستانی کە لە ڕابردوو هەمان بووە و ئەلەوێش خزمەتەکی چاچیان بکەین و کە ئەوەش ئەرکی سەرشانی خۆمانە. کۆمەڵی ئیسلامی کوردستان بە لیستێکی سەربەخۆ لە پارێزگاکانی هەرێمی کوردستان بەشدارە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە کاندیدی لێهاتوو و شایستە و داواش لە هاوڵاتیان دەکات دەنگ و متمانەی خۆیان بە کاندیدانی لیستی کۆمەڵ بدەن بۆ ئەوەی شەڕی بەدەستهێنانی مافەکانی گەلی کورد لە بەغدا بکەن نەک وەکو کەسانی تر ببنە بار بەسەر خاک و میللەتی هەرێمی کوردستانەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری سەرچیا لە ناوچەی سورچیایەتی.